15ی هەشتی ساڵی 1971 بە ڕەسمی ڕایگەیاند کە پەترۆل کە دۆلار بە زێڕ ڕووپۆش نەکراوە، زێڕی لەگەڵدا نەدراوە، کە ئەمە ئەم ئیعلانەی نیکسۆن کە پێی ئەڵێن Nixon Shock یاخود صدمة نیکسۆن، کە لە مێژوودا سەدمەی نیکسۆن مەشهورە یان Nixon Shock مەشهورە بە ئینگلیزیەکەی، کە جیهانی تووشی شۆک کرد بەهۆی ئەم چەواشەکاریە کە چارلی دیگۆل سەرۆکی فەڕەنسا کەشفی کردبوو کە زێڕ لەگەڵ دۆلار دانەدراوە یاخود دۆلار زێڕی لەگەڵ دانەدراوە، کە ئەمەش گەورەترین چەواشەکاریە کە بە گیرفان و بە عەقڵی هەموو جیهان کراوە، ئەوڕوپییەکان پێشی ئاسیاوییەکان کە لەگەڵ کرا. بۆیە هەستان بەوەی کە فکرێکی شەیتانیان کردەوە کە چۆن بتوانن ئەم دۆلارە تەزویرە کە بە جیهانی کراوە و خەڵکی تووشی قەرزداری کراوە و هەموو جیهان تێوە گلاوە، چۆن بتوانن ئەم کلێنکسە پیسەیە خراپەیە چۆن بتوانن ڕەوازی پێ بدەن، چۆن بتوانن شتێکی لەگەڵدا بنێن کە زێڕی هەموو جیهان بەشی ئەو هەموو پارەیە ناکە کە چاپیان کردووە. بۆیە بە شتێکی باشیان زانی چون داوایان لە مەلیک فەیسەڵ کرد بەوەی کە وتیان بۆ نایی چاکێکمان لەگەڵا بکەی ئێمەش سێ چاکەت لەگەڵاکەین. وتی پێیان هێنری کیسنجر پێی وت کە وەزیری خارجی ئەو کاتەی سەرەتای هەفتایەکانی ئەمریکا، وتی تۆ ئەو چاکەمان لەگەڵ بکە، دۆلار پەترۆل ئەو پەترۆلێکە هەیە تەنها بە دۆلار بیفرۆشە، بۆی خەڵکی ناچار بکرێت، جیهان ناچار بکرێت ئەم نەوتە هەر ئەبێ بکڕن، بەڵام ناچار بکرێن بەبێ دۆلار ناتوان ئەم نەوتە بکڕن، ناچار ئەبی هەموو جیهان کە پێویستیان بە نەوتە دۆلارەکە بکڕن بۆ ئەوەی دۆلاریان دەستکەوێت بۆی کە بتوان لای تۆ نەوت بکڕن. تۆ ئەو چاکەمان لەگەڵا بکە. تەبعەن ئەمەش گەورەترین بە کۆیلایەتی کردنی هەموو جیهانە، هەموو مرۆڤ، و گەورەترین خیانەتیشە کە لە ئاینی پیرۆزی ئیسلام کرابێت بەهۆی ئەم پەیماننامەیەوە. سەرڕای ئەوەی کە مەلیک فەیسەڵ کۆمەڵێک هەڵوێستی مەردانەی هەبوو لە کاتی شەڕی ئیسرائیل و عەڕەبەکانە کە نەوتی قەتع کرد و ئیتر چەند جارێک با بڵێن داوایان لێ کە ئەو نەوتە بەر بداتەوە، یعنی با بڵێن بفرۆشیتن و ئیتر ڕازی نەبوو. دوایەکە وەڵحاصل ئیتر ئەم هەموو مەردایەتی هەمووی بە یەک ئیمزا هەر هەمووی لەناو چوو، هەر هەمووی کە مرۆڤایەتی ئەو جارە پێ لەناو برد. ئەو لە کاتێکە بە حسابی خۆی سەری عەڕەبی بەرز کرد، بەڵام ئەو جارە هەموو مرۆڤایەتی بەهۆی ئەم ئیمزایەوە تووشی گەورەترین کارەسات بووە. هەرچی شەڕ و کوشتار و ئاژاوە هەیە کە لە دوای ساڵی 70 دروست بووە، هەمووی لە نیوچەوانی ئەم پەیماننامەیە دروست بووە کە ئێستا بۆتانی باسەکەم بۆی کە بزانن ئەم ململانێیانەی ئەمریکا لەگەڵ نەیارەکانی لەسەر چییە و لە پێناوی چییە و بۆ جیهان ڕقی لە سعودیایە. هەر کەسێک ئەم مەوزوعە بزانێت بێگومان بە چاوی ئیسلامی، بە چاوی موسڵمانانەوە سەیری ئەو مەنتیقە ئەکات، بۆیە ڕقی لە ئیسلامیش ئەبێتەوە، لە موسڵمانان بێتەوە بەهۆی ئەم پەیماننامەیەوە. من پێشتر چەندین جار بابن لەگەڵ بابن بێدینەکان یان مەسیحەکانە قسەم کردووە، کاتێک کە باس سعودیانە کرد کە ئەو مەوزوعانەم نازانی، یعنی تقریبا 10 ساڵێک بەر لە ئێستاکە، زیاتر 10 ساڵ 15 ساڵ بەر لە ئێستاکە، وا مەزانی ئەم ڕق و قێنیان بەس لەبەر ئیسلامەتەکەیە، بەڵام نەم ئەزانی کە ئەوان باسی شتێکیانە کرد کە مەبەستیان لە پەیماننامەی پەترۆ دۆلار بوو. بۆیە زۆر جاران وت کە سعودیا لەگەڵ ئەمریکا ئیشەکاتن و جیهانیان بە عەبدایەتی کردووە و ئێمە ئیشەکەین بۆ ئەوە، وا مەزانی مەبەستیان زیاتر لە مەسەلە ئیسلامیەکەیە بۆ ئەم دوو شتە پێکەوە ڕەبت دەکەن. بەڵام دوایە کە لێم کۆڵی ڕاست دەکەن، ئەمە شتێکی حەقیقەتە، ڕاستیە. هەر مسلمانێک، هەر کەسێک کە هەڵەیەکەکە ئینسانی حەق بێش دادپەروەر ئەبێ بڵێ ئەم شتیان باشە دەستیان خۆش بێ، ئەم شتیان خراپە دەستیان بشێت، خوای گەورە ڕیسوای دنیا و قیامەتیان بکات ئەگەر زیانەکان گەورە بوو بۆ هەموو جیهانە. سەیرکە هنری کیسنجەر پێی وت بە مەلیک فەیسەڵی وت ئەگەر بێت تۆ ئەو پەیماننامەیە بکەیت لەگەڵمان، ئەو پیاوەتیمان لەگەڵ بکەیت، ئێمەش سێ پیاوەتی لەگەڵ بکەین، سێ چاکێت لەگەڵەکەین. وتی ئەو چاکانە چییە؟ گەر من پەترۆل یعنی نەوت بە دۆلار بفرۆشم. پێیان وت ئێمە یەکەمی شت قەت قەت ئینقلابت بەسەردا ناکەین، یعنی هەتا ئەم پەترۆلە بە دۆلار بڕوات تۆ بە دۆلار بفرۆشی ئاگادار بە ئینقلابی عەسکەری بەسەردا ناکرێت، یعنی کەوات ئینقلابی عەسکەری بەسەر دەست ئێمەیە لام جیهانە. چۆن کە با بڵێین محەممەد مسەدەقیان لە ساڵی 1953 لە ناو برد با بڵێن گرتیان و لە جێ ئەوە شایان دانا و لە ساڵ 1970 تۆری خۆس و زۆل دۆست و سەرۆکی پەنەما ئیکوادۆر و سلفادۆر و ئەوانە کۆمەڵ نەفرانێک بوون لە دوای ئەو پەیماننامەی هەندێکیان کوژراون هەندێکیان لە پێشەوە کوژراون کەواتە بە درێژایی مێژوو ئەوەی کە کوژراوە لە دوای سەرهەڵدانی عەلمانیەت با بڵێین شەش سەرکردەی ئەمریکا کوژرا وەکو ئەبراهام لینکۆڵن و هاریسۆن و جاکسۆن و تایلۆر و گارفێلا و جۆن کەنەدی و ڕۆبەرت کەنەدی برای جۆن کەنەدی ئەویشان کوشتووە و لە دوای کە باسم کرد زۆلدۆس و تۆری خۆس و سلڤادۆر ئەوانە کۆمەڵە سەرکردانێکن کوژراون کە بەداخەوە عەلمانەکان باسی ئەوە ناکەن بەڵام باس سوڵتانێکەکەن ئەگەر کوڕەکەی کوشتی بێتی یاخود برایەک لەسەر کورسی بەشەڕ هاتبن بەڵام ئەوانە کچۆن بڵێ صم بكم عمي باسی ئەم تاریخە ناکەم بەڵام باس تاریخی مسلمانێکەکەن کە لە جێگایەکە بەشەڕ هاتوونە کە هیچ کاریگەریش نەبووە لەسەر ئومەتی ئیسلامی بەڵام کوشتنی ئەوانە کاریگەری هەبووە لەسەر وڵاتەکەی وڵاتەکەی پێوێران بووە وڵاتەکەی پێداگیر کراوە ئەوە بووم وتی تۆ پەترۆل بە دۆلار بفرۆشە ئەو چاکەمان لەگەڵ بکە کەواتە لە جیاتی زێڕ دابنێن لەگەڵ دۆلارە نەوت دائەنێن کەمەک بەڕاستی گەورەترین چەواشەکاری و گەورەترین ئەحمەقیە بە بە جیهان ئەکرێت کە ئەمە قبوڵ بکات. جگە لەوەشە وتی ئێمە سێ چاکە لەگەڵاکەن وتی یەکەمیشن ئینقلابی عەسکەریت بەسەردا ناکەین هەتا ئێوە بمێنن ئێوە سەرکردەی ئەو وڵاتەنە هیچ ئۆپۆزۆسیۆنێک دروست ناکەین، معارەزە لە وڵاتەکەدا دروست ناکەین، هیچ پەرلەمانێک دروست مەکەوە لەو لایە حیزبێکی تر بەرامبەر تۆ دروست بکەین کە ململانێ لەگەڵا بکە لە ناو پەرلەمان و ئیتر شەڕ بکەن و ئیتر ئەو بەسەرکەوی ئەو ژێرکەوی ئەو شەکردن هەتا ئەو ئێوە بمێنن هەر ئێوەنە و تاکڕەو و تاکە کەس لەو وڵاتە حکوم کە هەر ئێوەنە. کەواتە ئەو فلیمێک کە بۆ وڵاتەکانی تریان داناوەکە هەر وڵاتە لە شێست حەفتا حیزب دروست بۆ هەمووی هەر حیزب و بەشی خۆی لێ ئەباتن و و ئەو میلەتە ئەدۆشن و ئیتر بە ململانێ سیاسی بە ململانێ شەڕە پەڕۆ شەڕە شیعار و شەڕە پەڕلەمان و شەڕە بتڵ و هەر شتێک بێکترێکەن و گاڵتەجاری بێکترێکەن و شەڕی میدیا بەرامبەری یەکترەکەن ئەمە هەمووی فلیمە و سیناریۆیە بۆ تێکبەردانی میلەتانە بەڵام بۆ سعودیا ئەمە ناخوات هیچ تەواو پەترۆڵت بە دۆلار ئەفرۆشیت کەواتە تۆ ئەم شتانە شمولی تۆ ناکات و چێش ئەکوژی چێ ئەگری چێ چی ئەکەی بیکە لە عالم لە لە معارض چێ ئەگری چێ پارچە پارچە ئەکەی وەکو خاشقچی هیچ قیمەتی نی لای ئەوانە مادام تۆ پەترۆل بە دۆلار ئەفرۆشی تۆ برا گەورەی ئێمەی ئەوە بوو یەکەمی شت ئینقلابی عەسکەری بەسەردا ناکرێ. دووەمین شت ئەتکەین بە گەورەی خەلیجیش نەک بە گەورەی سعودیە. کوێت و با بڵێین ئیماڕات و بەحرێن و و قەتەڕ ئەوانە ئەوان هەموو لە ژێر دەستی خۆمانن کەواتە ئێمە ئەوان ئەخەینە ژێر دەستی تۆ تۆ توانی حەساریان بخێ سەر حەتوانی لێیان بدێ ئەتوانی قسەیان پێ بڵێ تۆ ئەکەین بە گەورەی ئەوان چونکە ئەوان لە ژێر دەستی ئێمەدانە. کەواتە ئەمە چاکەی دووەم بە شەرتێک پەترۆل بە دۆلار بفرۆشێت. چاکەی سێم چیکە لەگەڵ یەکەن وتی هەرچی چەک و ئەسڵەحەی نوێیە سەردەمیانەیە پێت ئەفرۆشین کە ئێمە نادەین بە هەموو وڵاتێکە بەڵام گەر تۆ ئەو چاکەمان لەگەڵا بکەیت لە تۆ باشتر نابینەوە کە شایستەی ئەم چەکانە بێت بۆی ئەم چەکان ئەفرۆشین بە تۆ ساڵانە چیمان هەبوو ئەتفرۆشینێ. ئەم سێ چاکەی پێ باش بوو بەرامبەر ئەم چاکەیە کە سعودیا لەگەڵی بکە بۆ ئیمزایەکەی کرد و لەگەڵیە ئەم پەیماننامەیان بەست پەیماننامەی پەترۆ دۆلار لەو ڕۆژەوە پەترۆ دۆلار پێشتر لە کە لە برێتون وودز پەترۆل زەهەب بوو یعنی دۆلار بە زەهەب بوو بە زێڕ بوو لێرە بەو دواوە لەوێ تەلاق درا لەوێ لە چ مارە کرا لە زێڕ لە دۆلارەکە لە نەوت مارە کرا کەواتە وڵات چی لات ئەمریکا چی لات سەیرکەن بەڕێزە ئەمریکا بەو پارەیە بەو پارە تەزویرە چاپی ئەکرد ئەو وڵاتانێک کە وەکو سین و رووسیا و هەموو جیهان کە پێویست بە نەوتە ئەمەڵ فەڕەنسا و ئەڵمانی ئەوانە پێویستە کەمیش دۆلاریان هەبی بۆی کەچی بۆی کە بچن بۆی بچن کە نەوت بکڕن بۆی ئەو وڵاتانە چیان نەکرد هەموو شتی خۆیان ئەفرۆشتە بزانە ئەو خوا ئەو بزانە ئەو کۆنتێنانە ئەو ئەو ئەشیانە هەموو بۆ ئەمریکا ئەچوو هەتا ئەوڕۆکەش بۆ ئەمریکای ئەچێت ئەمریکا ئەو شتانیان لێکڕی بەو دۆلارە تەزویرە باشە. ئەوان کە ئەڵمانیا کە شتێک بە بۆ نمەگەر ئەڵمانی بێت ئەڵمانیا ناچار ئەو شتێک کە هەیەتی ئەبێ ڕەوانی ئەمریکا ئەمریکای ئەمریکا دۆلاری ئەداتێ بەو دۆلارە ئەویش ئەچێت چی ئەکات ئەچی نەوتەکە ئەکڕێت لە کاکی ئەفەندی لە سعودیە. باشە بۆ ئەڵێ ئەمریکا یەکەم وڵات جیهانی یەکەم و جیهانی یەکەم خۆ ئازایەتی نییە بەو چەواشەکاریەیە کە عەلمانەکان زۆر شانازیەکەن بەوەی کە ئەوروپا پێشکەوتەوە ئەمریکا چۆ سەر سەرماگ و ئەنە بە سەرماگ بەو دۆلارە تەزویرەیە کە هەموو سەرۆت و سامانی جیهان بە یابان و بە ئەمریکا و بە ببورن بە ئەوروپا و بە ئاسیا بۆنە هەموو جیهان هەرچی هەیەتی ئەبێ بدات بە ئەمریکا سەیرک ئەبێ بدا بە ئەمریکا بۆی ئەمریکاش ئەم دۆلارە ئەم دۆلارە تەزویرە ئەدات بە جیهان و ئەویش ئەچێت بە ناچاری دۆلار نەوتەکە بکڕێتن و و ئەمریکا لەوێ بەهێزە بێ لەبەر هیچ ئیش ناکات بەس چاپەکاتن و و پارێکی زۆری دەستەکەوێت بەڵام ئازیزان ئاگادار بن کەڵێم ئەمریکا مەبەستم حکوومەتی ئەمریکانی مەبەستم ئەو کەسانەیە کە ئینشاڵڵا بۆتان باسەکەم کە ئەوەی کە چاپەمەنی دۆلاریان هەیە چاپەمەنی دۆلار هی ئەمریکا نییە ئەمریکاش قەرزداری ئەم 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 خەڵکانەنە کە خاوەنی ئەم دۆلارەنە کەواتە سەیرکەن ئەمە زۆر بە وازحی دۆلار زائیدەن نەوت زائیدەن شەڕ یەکسانە بە پترۆ دۆلار ئەوەی کە ئەم پەیماننامەی بەستەتۆ بێکەوە سیلاحە ئەمە خاوەن بانکەکانی جیهان لەگەڵ مەلیک فەیسەڵە لە پەیماننامەی هێنری کیسنجەرە و لەگەڵ سیلاحە ئەم سیلاحە دیفاع یەکە لە چی؟ لە دۆلار و لە خاوەن نەوت. ئەم سیلاحە دیفاع لەم دوانە ئەکات بۆ مانەوەی دۆلار و بۆ مانەوەی سعودیە دیفاع لەوان ئەکات باشە و یەکسان بە پترۆ دۆلار هەر کەسێک یەک لەمانە قبوڵ نەکات ئەچێتە ناو لیستی ڕەشەوە ئەوجا ئەم کەسە شیعە بێ شیوعی بێت، سوننە بێت، سەلەفی بێ، سۆفی بێت، بێدین بێت، بەدین بێ هیچ قیمەتی نییە. ئەم دوو شتە قبوڵەکە ئەمە بەوە قبوڵەکە یان نا قبوڵت نەکرد تاو تیرۆرستی. کۆریای باکوور، شیعەی ئێرانی، حیزبە ئیسلامیەکانی سونیەکان باشە سەدام حوسێن کابرایەکی عەلمانی سەدام حوسێن عەلمانی قەومی عەسکەری سێ مواسفاتی تێدایە کە هەرسێکیان مەقبولن لای ئەمریکا لای دوژمنانی ئیسلام بەڵام لەبەر ئەوەی کەمێ غیرەت هەبوو وتی ئەمن ئەمە قبوڵ ناکەم لە ساڵی 2000ەوە لە ناویان برد ئێستا بۆتان باسەکەم.